خانەی چاپ و پەخشی ڕێنما بە بەشداری دەستگاکانی ئاوێر و گۆڵدن بووک پێشەنگایەکی کتێبی بۆ زیاتر لە هەزار ناونیشانی جۆراوجۆر و لە بوارەکانی ئاینی پەروەردەیی مێژووی سیاسی فەلسەفی و گەشەپێدانی مرۆیی کردەوە. ڕۆشنبیران و ڕۆژنامەنووسانیش کردنەوەی ئەم جۆرە پێشەنگایانە بەگرنگ دەزانن و با هۆکارێکی یاشبوونەوەی خوێنەر و کتێبیشی دەزانن و ئاماژە بەوەش دەکەن. پێویستە لە ساڵێکدا چەند جارێک ئەم جۆرە پێشەنگایانە بکرێنەوە و بوارەکانی دیکەش لەخۆ بگرێت. تەمەن هیچ شتێک جێی کتێب ناگرێتەوە. کتێب بە چەشنێکە هەتا هەر گۆڕانکارێک ڕووبدات چی لە تەکنۆلۆژیا چی لە خوێندنەوەی ئینسان. بڕوام وانە کە هیچ شتێک جێی کتێب بگرێتەوە. ئەم جۆرە چالاکیانەش گرنگن و بەش خۆی خوێنەر هێشتا هەر ماوە بە تایبەتی لە سەمچەماڵەکە دۆخی خوێندنەوە تا ئاستێکی زۆر باشە. من ئاگام لێیە خەڵکێکی باش ئەخوێنێتەوە و کتێبێکی باش لە پێشەنگاکانە ڕۆشتووە. وە بڕوام وایە ئەم جۆرە چالاکیانە بوونی زۆر گرنگە بە تایبەتی لە ئێستا نەکردنەوەی پێشەنگای کتێب بە بەدیلەکەی ئەو شتانەیەکە لە کۆمەلگا هەیە کەیفە گەنجان زۆر پێوی خەرکردێ بە نمونە یاری پۆبجی و مۆبجی ئەمانە زۆر کاریگەری خراپی لەسەر تاکانی کۆمەلگا بۆ ئەوەی کۆمەلگا جارێکی کە گەنجەکانی کۆمەلگا تاکانی کۆمەلگا بە کۆمەلگا و بە کتێب و بە خوێنەر و بەشتی ئەم شتان و ئارنەوە پێویستان ئەم جۆرە پێشەنگانە زوو بکرێتەوە و بەداشکانێکی لەمە زیاتریشی بۆ بکرێت. باشتر بوو ئەوەی کەسەکان ئەم شتانە خۆشەویست بێ لای خوێنەری. ئەنە بەڕاستی کتێبی جوان شتیایم پێشانگایە هیوادارم دەست بەردەوام و دەستیان خۆش بن و خەت دوانەکەون و هەموو مانیەگە و هەموو سەر وەرزهینێک ئەمان بۆ بکەنەوە زۆر چاکە. بڕیارە پێشەنگاکە ماوەی هەفتەیەک بەردەوام بێت و ڕۆژانە لە کاتژمێر 8 بەیانی تاک و 6 ئێوارە بەڕووی خوێنەراندا کراوە دەبێت. سەرپەرشتیاری پێشەنگاکەش باس لەوە دەکات ئامانجیان لا کردنەوەی پێشەنگاکەیان بەرزکردنەوەی یاستی ڕۆشنبیری خوێنەران و ئاشکردنەوەی خوێنەر و کتێبە کە لە ئێستادا تا ڕادەیەک چین و توێژە جیاوازەکان بە هۆکاری جۆراوجۆر لە خوێندنەوە دوورکەوتوونەتەوە. دیارە مەبەز لە کردنەوەی پێشانگای کتێب بەڕاستی ئاشناکردنی کۆمەلگە و تاکەکانی کۆمەلگە بە کتێب بە وشە بە مەعریفا دوورکەوتنەوە لە هەندێ شتی نەشیا و شتی نەگونجاو بۆ کۆمەلگەکەمان بۆیە مامەڵەکردن لەگەڵ کتێبە مامەڵەکردنە لەگەڵ ژیانێکی ڕوحی مەعریفی باڵایە و ئاشناکردنی ئینسانە بە ڕێگە ئەگەر کتێبێک لەسەر لایەن و ڕێگە خراپەکانیش نووسرابێ بەڵام دوو لە کۆتاییە هەر سوودی هەیە بە سوودە ئینسان هۆشیارەکات و تاگۆشیارەکاتەوە کۆمەڵگە هۆشیارەکاتەوە لەبەرەوە مەبەستمانە بە فیعلی مەبەستمانە بە جددی مەبەستمانە کە ئێمە کۆمەڵگەکەمان ئاشنابێ بە کتێب بە وشە بە ڕستا بە لاپەڕا بە ناونیشانی جۆر بە جۆر و جیاواز. ساڵانە و لەسەر ئاستی ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان چەندین پێشەنگای گەورەی کتێب لەلایەن خانەکانی چاپ و دەستگا جۆرە و جۆرەکان دەکرێنەوە. بەوتەی خوێنەرانیش بێت پێشەنگاکانی کتێب کاریگەری گەورەیان دەبێت لەسەر هۆشیارکردنەوەی تاکەکانی کۆمەلگە و بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیریان. پێشەنگای کتێب لە هەر کات و ساتێکدا بێ گرنگی تایبەت بەخۆی هەیە. بەڵام لە ئێستادا بەهۆی پێشکەوتنی لە ڕادەبەدەری تەکنەلۆژیا و سەرقاڵی مرۆڤەکان بە تەکنەلۆژیاوە پێشەنگاکانی کتێب گرنگی زیاتریان هەیە. بەو پێی دەبنە هۆکارێک بۆ ئاشبوونەوەی خوێنەر و کتێب. جەلال جەباری تایبەت بە بەرنامەی پەیامی ڕۆژ چەمچەماڵ.